دوای تێپەڕینی دو هەفتە لە شەڕی چڕوپڕی نێوخۆی سودان ئاسۆی ئاشتی و کۆتاییهێنان بە گرژیەکان ڕوون نییە. تا ئێستا پێنج هەوڵی ئەگربەز شکستیان هێنا و پابەند بوون پێوەلار دوولاوەشکێنراوە. ئێستاش هێزە نیمچە فەرمیەکانی پشتیوانی خێرا داوای ئاگربەز دەکەن و سپاش وەکو براوە مامەڵە دەکات و ئاگربەز ڕەت دەکاتەوە. محەممەد حەمدان دەقلوو ناسراو بە حەمید تی فەرماندەی هێزەکانی پشتیوانی خێرا لە دیدارێکی ڕۆژنامەوانیدا ئامادەی خۆی بۆ گفتوگۆ دەربڕی و بە مەرجی ئەوەی سەرەتا شەڕ ڕابگیرێت. ڕاشیگان کێشەی لەگەڵ فەرماندەی سوپانیە، بەڵام بە خیانەتکاری دەزانێت، چونکە دووبارە لە ئەنگرانی عومەر بەشیر سەرۆکی پێشووی سودانی هێناوەتەوە پێشەوە کە ئەو بە سەرکردەکانی بەری ڕادیکاڵی ئیسلامی ناوی بردوون. هەرچەندە فەرماندەکانی حەمید تی دەڵێن لە سەدانەوەتی خەرتوومیان لەژێر دەستدایە، بەڵام لە بەرامبەردا سوپای سودان کە بەهۆی فڕۆکەکانیەوە تەرازووی هێز بەلایدا کەوتووە، لە ڕاگەندراوێکدا هێزەکانی پشتیوانی خێرا بە ئاژاوە گێڕ ناو دەبات و باشکاندنی ئاگربەز تۆمەتباریان دەکات. ڕاشی دەگەنێت جگە لە چەند ناوچەیەکی هەرێمی دارفۆر تەواوی وڵات لەژێر کۆنترۆڵی سوپادایە. عەبدولفەتاح بورهان فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی سودانیش ڕایگەیاند ناکرێت لەگەڵ کەسێکدا دابنیشێت کە فەرماندەی میلیشیایە و ئاژاوەی بەرپا کردووە. ئێستا ملیۆنان منداڵی سودانی لەژێر مەترسیدان. نزیکەی لە سەدا هەشتای نەخۆشخانە و بنکە تەندروستیەکان لە کار کەوتوون. خێیرانی کەمی و نەمانی خۆراک لە تەواوی وڵات سەریالدا و خورتومی پایتەخت و گەورە شاریە وڵاتەش هەرچەندە بە سێ ڕووبار دەورە دراوە، بەڵام بەدەست قەیرانی کەمی ئاوە دەناڵێنێت. با پێی راپۆرتێکی ئاژانسی فەرمی سودان لە کاتی دەستپێکردنی پێکدادان و شەڕە ناوخۆییەکەوە لە 15 نیسان تا 25 نیسانی رابردوو 512 کەس جیانیان لەدەستداوە و نزیکەی 4200 کەسیش بریندار بوون. هەرچەندە لیژنەی پزیشکانی سودان ژمارەکە بە 411 کوژرا و 2023 بریندار ڕادەگەیەنێت. بەهۆی گرژیەکانی شەوارزوویەکێتی ئەوروپا بارگە و بنە و باڵوێزخانەکەی ڕۆ و جیبۆتی پێچایەوە. ڕوا وڵاتانی ئەمریکا، ئەڵمانیا، فەرەنسا و ئیتالیا و بەریتانیا و هۆڵەندا، رووسیا و چین، هیندستان و سویسرا و کەنەدا و میسر و ئۆکرانیا، کینیا، تورکیا، عیراق و باشووری ئەفریقا و چەندانی دیکەش دوای هەڵایسانی شەڕەکە دەستیان بە بانگێشتکردنەوە و ناردنی فڕۆکە بۆ ڕزگارکردنی خەڵکەکەیان لە سودان کرد. بەردەوامی پرۆسەی ڕزگارکردنی دیبلۆماتکار و هاوڵاتیە بیانیەکانیش لەلایەن وڵاتەکانیانەوە. هێندەی دیکە گومانی لەسەر گەرمی شەڕەکە دروست کردووە. هاوڵاتیانی سودان دەڵێن پەیامێکی نەرێنیە و ئەوە دەگەیەنێت کە ئەو جەنگەی هەڵایسا و سەرەتاکەی دیارە، مەرج نییە کۆتاییەکەی دیار بێت. وڵاتانی زلهێز ئاگری شەڕەکان خۆش کردووە و مەیدانەکەشیان بۆ هەردوو لایانی شەڕکەر چۆڵ کردووە بۆ ئەوەی کە بێترس لە ململانیەکەیاندا بەردەوام بن. دعام حماية السودان.